بەناڕەوە لەلایەن چەند کەناڵێکی ڕاگەیاندنەوە دەکرێتە سەر ئیدارەی پارێزگاکە. وتیشی ئەوەی وجدانی هەبێت دەزانێت کاری باشکراوە و ڕەخنە لە هەندێک لایەنی گرت کە تەنها لەبەر ئەوەی پارێزگاری کەرکووک ئەندامی مەکتەبی سیاسی یەکێتیە دژایەتی دەکەن. هەر لەو دیدارەدا دکتۆر نەجمەدین کەریم پشتیوانی یەکێتی بۆ پێکهێنانی ئیدارەی کاتی لە خۆرئاوای کوردستان دووپات کردەوە و وتی سەرکەوتنی کوردانی خۆرئاوە گرنگە بۆ ئێمە. لامیانی بەشداری کردنی لە بەرنامەی دیداری ئەمڕۆی کەناڵی ئاسمانی گەلی کوردستاندا دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک و ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان تیشکی خستە سەر چەند پرسێکی گرنگ بە شاری کەرکووک و یەکێتی نیشتیمانی کوردستانەوە و لەبارەی ئەو هەڵمەتەی کە بەناڕەوا لەلایەن چەند کەناڵێکی ڕاگەیاندنەوە دەکرێتە سەر ئیداری پارێزگاکە و پرۆژە زۆر و ستراتیژیەکانی دکتۆر نەجمەدین کەریم وتی ئێمە دوو ساڵ و چەند مانگەکە دەست بەکار بووینە بۆیە ئەستەمە لەو ماوەیەدا بتوانرێ هەموو کەموکوڕەکان چارەسەر بکرێت بەڵام لەتوانای خۆمان زیاتر کارمان کردووە و سەرەتا سەرجەم لایەنە کوردەکان پشتیوانیمان بوون بەڵام ئێستا هەندێک لەو لایەنانە پەشیمان بوونەتەوە و کارەکانمان بەکاری خۆیان نازانن ئێمە دوو ساڵ و چەند مانگەکە دەست بەکار بووین لەوێ البته هەموو کەس ئەزانێت تۆ ناتوانی هەموو شوێنەکان لەو ماوەیەدا کەمو کوڕەکانی چاکەیت و ئەو پێویستیانەی کە هەیە بۆیان بکەن بەڵام لەگەڵ ئەوەشدا ئێمە زۆر لەوە زیاترمان کردووە کە خەڵک تەسەوری کرد لە ماوەی دوو ساڵا بکرێت کە ئێمە پێشنیار کردین بۆ وەرگرتنی پۆستی پارێزگاری کەرکووک پشتیوانی تەواو هەبوو لە قیادەی سیاسی کوردەوە جا بەڕاستی من تەمەنامە کرد ئەو برادەرانە ئەو لایەنانە هەموو وا تەماشای کەرکووک بکەن هەر شتێک کرابێ هەموو خۆی لە ساحێبی بزانێ لە جیاتی ئەوەی بڵێن ئەمە تەنها بۆ حیزبێکە و بکەونە بەربەرەکانی و مەسەلەی حیزبی بخەنە ناو کاری ئیداریەوە کە ئەمڕۆ لە کەرکووکە هەیە بەڵام چەند لایەنێک هەیە یەک یا دوو بە زۆری وا ئەزانن ئەم پێشکەوتنی کە لە کەرکووک بەدەست هێنراوە و ئەم پرۆژانەی کە جێبەجێ کراوە و خەڵکی کەرکووک دڵی پێخۆشە لەبەر ئەوەی پارێزگار ئەندامی مەکتەبی سیاسی یەکێتیە هەمووی بۆ یەکێتی حسابەکرێت لابارەی ڕۆڵی کەناڵی ئاسمانی کەرکووک و کەناڵەکانی تر لە ڕوانینیان بۆ ڕووداوەکانی کەرکووک دکتۆر نەجمەدین وتی کەناڵی کەرکووک بەڕاستی کەناڵێکی سەرکەوتووە و زۆربەی خەڵکی شارەکە سەیری دەکەن بەڵام هەندێک کەناڵی تر کە لە هەرێمی کوردستانەوە هاتوون ڕاستییەکان دەشێوێنن تەلەڤیزیۆنی کەرکووک فعلەن تەلەڤیزیۆنێکی زۆر سەرکەوتووە زۆربەی خەڵکی کەرکووک تەماشایەکەن من لێرەدا داوای پشتیوانی باشتریش دەکەم بۆ ئەو تەلەڤیزیۆنە بەڕاستی پێویستیان هەیە بەڵام هەنێک کەناڵی تر هەیە کە لە هەرێمی کوردستانەوە دێن وەکو پارێزگای سلێمانی یا پارێزگای هەولێر بەڕاستی هەندێک ڕاستییەکان تەحریفەکەن یەکێک لەو کەناڵانە هات بۆلام لێدوانێکیان نەویست دەربارەی کارێکەوە پێم وتم ئەرێ ئێوە بۆچی هەندێک جار بەبێ ویژدانانەش لە کەرکووکەوە نەخڵەکەن خۆی باسی کرد وتی وەڵای ئێمە زۆر شتی جوان ئەبینین و کاری جوان ئەبینین لە کەرکووک ئەمانە بەڵام ئەوە سیاسەتی تەلەڤیزیۆنەکەمانە ئەڵێن بڕۆن بە شوێن نوقسانیدا و خەڵکیش بدۆزنەوە ئەگەر بۆشتان نەدۆزرایەوە خەڵک لە شوێنی تر بێنن کە سەر بە لایەنە سیاسیەکەی ئەو کەناڵەیە بۆ ئەوەی لێدوان با دژی ئیدارەی کەرکووک لابارەی هەوڵەکانی وەفدی دانوسانکاری یەکێتی بۆ پێگەنانی حکوومەتی هەرێمی کوردستان و وەرگرتنی پۆستی باڵا لە هەرێم لەلایەن دکتۆر نەجمەدینەوە پارێزگاری کەرکووک وتی وەفدەکەی ئێمە تا ئێستا بەڕاستی دەستی بە چالاکی نەکردووە لەگەڵ هیچ لایەنێکە بە شێوەیەکی ڕەسمی ئێمە دانەنیشتووین بەڵام ئەمڕۆ هەواڵێکمان پێگەیی وەکانی سەرۆکی حکوومەتی کابینەی حەوتەم بڕیارە بێت بە سەردانی سلێمانی وە کۆبوونەوە لەگەڵ ئێمەدا وەکو یەکێتی بکە من هیچ پۆستێک لە پۆستی پارێزگاری کەرکووک بەبەرزتر نازانم من لە شوێنێکە ئێستا کار دەکەم کە ئەتوانم خزمەتی شارەکەی خۆم بکەم بە شێوەیەک کە بتوانم هەموو لایەنەکانیش کۆکەمەوە خەڵکی کوردستان و هەموو لایەنە سیاسیەکانیش ئەزانن یەکێتی نیشتیمانی ڕاستە پاشە کشەی کردووە لە هەڵبژاردنە بەڵام یەکێتی نیشتیمانی هێزێکی گەورەیە هێزێکی ئەساسیە لەوانەیە بەعزە هەڵەیەکی خۆمان بێبۆیە ئەم پاشە کشەیەمان کردووە بەڵام مانایەوە نیە یەکێتی نیشتیمانی نەمانەوە یەکێتی ئێستاش هێزێکی گەورەیە هێزێکی ئەساسیە و بەڕاستی من لێرەدا زۆر بەڕوو نیە ئەمەوێ بیڵێم
اداره کردستان به بیکتی نشتیمانی نکرد. لاباره اداره خوبر روبری خوراوای کردستان و دکتر نزمدین کریم حلویست یکیتی نشتیمانی کردستانی رون کرده و ووتی اوان شارودهاتی کردستانی رزگار کرده و ابی اما پشتیوانیان لبکین. با تأکید اما که یکیتی نشتیمانی کردستان پشتیوانی اکین و هیوادارین او اداره سر کوتوبیت گرنگ با اما و اگر تیبینیش هده لسر شوی پیکنانی لسر شوی کارکردنی معنی او نیه اما ابی درژی بوستین اما ابی اکش من لبساو بیه او نوچه هرشی که زور کرای سری لیان تیر روستانه و او شرانی که روزاوی کردستان روی داوا هموی لخاچی کردستان بو خلچی او شرانه نچونه تا شوینی دروی روزاوی کردستان و بچن هرش برنسر خلچی اوان دهاتی کردستان و شهروچکی کردستان و شهری کردستان یعن پرستول و تلورستان سبارت با پروسی اشتی لترکیه دکتر نزمدین وطی اما وگیه چیتی لمیجه پشتیوانی خومن با پروسی در بری و نبی تنها آمانزی پروسکر راگرتنی شر بید لجنه بالای امدکاری کنگری چارمی یکیتی نشتیمانی کردستان ندریجه کومنو رایوش کردنکانی ده لگل ورگان و کادران یکیتی نشتیمانی کردستان لجنه که با امدبونی حاکم قادر حمدجان و رفعت عبدالله و دلیر سی مجید لسلیمانی